گۆڤاری شارباژێر لە دوڕیانی بەردەوام وەستاندایە. ئەم گۆڤارە بێگومان گرنگی و تایبەتمەندی خۆی هەیە. ئەگەر ئێمە تۆزێ بگەڕێنەوە بۆ ڕابردوو کە گۆڤار و ڕۆژنامە و نووسراوەکان و لە شارباژێردا لە ساڵی 1963 لە گردەڕەش کامە لەلایەن محەممەد شاپەسەند کە خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانەوە سەرپەرشتی کراوە کە ئەمەش بێگومان لە ناوچەی ماوەتی سەر بە شارباژێر دەرکراوە و چەند عادەتێک و چەند ژمارەیەکی بووە کە 20 دانە بووە. ئایا ئەمە بەردەوامی هەبووە چونکە ئەمە هەموو ئەدیبان و ڕۆشنبیران و نووسەرانیش بەتایبەتی و شاعیرانیش توانیویانە لە ڕێگەی ئەم گۆڤارەوە بڵاوکراوەکان و نووسراوەکان بڵاوکەنەوە. لەم نێوەندەیە کە ئەزانین شارباژێر خاوەنی مێژوویەکە، خاوەنی کۆمەڵی کەسایەتیە، خاوەنی کۆمەڵی ناوچەی جیاوازە، کاریەکە بۆ خۆی لە خۆیان مێژوویەکی خۆی هەیە هەم لە دابونەریت و کەلتور و کەلەپوری خۆیەوە. ئەی ئێمە چۆن بتوانین ئەم مێژووە پارێزگاری لێ بکەین؟ لێکومان لە ڕێگەی قەڵەمی نووسەرەکانەوە لە ڕێگەی درێژەدان بۆ و لایەنە ڕۆشنبیری کە گۆڤارێک بووە کە گۆڤاری ڕۆژهەڵاتی شارباژێرە کە نەکەوێتە دووڕیانێک کە نەمێنێت بکەوێتە دووڕیانێک کە بەردەوامی هەبێت. ئێمەش ئەمڕۆ باز لە گۆڤاری شارباژێر ڕەکەین کە لەسەر دەستی زۆر پەڕێز میوانی زۆر ئازیزمان کاک جەمالی مەلا سەعید کە سەرنووسەری گۆڤاری شارباژێرن بەڕێزیان ئێستا لەلای ئێمە میوانە. کاک جەمال زۆر بەخێر بێت. سوپاس بۆ بەڕێزتان. سوپاس بۆ ئامادەبوونە. پێم خۆش بوو سەرەتا بچینە لای ئەوەی گۆڤاری شارباژێر من کورتەیەکم لە مێژووەکەی یا و ئەم کورتەیە لە مێژووی ئەگەڕێتەوە بۆی کە چەندین کەسیش ئەدیبان و ڕۆشنبیران کاریان کردووە بۆی کە بتوانن بە شێوەیەکی باش نووسراوەکانیان بڵاوکەنەوە. بەردەوامی گۆڤاری شارباژێر لای تۆ چۆن بوو و چۆن توانیتە ئەو شێوازە بپارێزی؟ زۆر سوپاس بۆ بەڕێزتان. دیارە ئێمە پێشتر باسی ئەوە بکەین کە گۆڤاری شارباژێر چۆن لەدایک بوو، چۆن بەچاو گەیاندرا. ساڵی 2017 پێنجی دوو یەکەم ژمارەی گۆڤاری شارباژێر لەلایەن کۆمەڵێک نووسەری خۆبەخش و هەندێک خەڵکی کە درسۆز بۆ شارباژێر لەسەر ئەرکی ئەوان بەچاو گەیاندرا. لە 2014 کە شەڕی داعش دروست بوو، گۆڤار و ڕۆژنامەکانی هەرێمی کوردستان پێشی ئەوەی کە ئەو شەڕە دروست بێت لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە هاوکاریەکرا بۆ بەچاو گەیاندرێن. ئێمە لە کاتێکا دەستمان پێکروکو جەناب باسی کرد کە مێژووی شارباژێر کە بەشێکی نیشتیمانی گەورەیە، مێژوویەکی پرشنگداری هەیە شارباژێر. ویستمان ئەو مێژوویە بە شێوازێکی ڕاستەقینە بنووسینەوە بۆ شێوازێکی ڕاستگۆیانە بۆ مێژوو بینووسینەوە. لەگەڵ ئەو هاوڕێ بەڕێزانەی کە نووسەرن لە شارباژێر و هەندێک نووسەری تریش لە شوێنەکانی تری کوردستان. بۆی ئێمە لە پێنجی دووی 2017 یەکەم ژمارەی گۆڤاری شارباژێرمان بەچاپ گەیان بە زۆر زەحمەت، وەکو تاکو ئێستا 20 ژمارەی لە دەرچووە لەسەر ئەرکی هاوکاری دڵسۆزانی شارباژێر کە هاوکاریمانەکەن بۆ بەچاپ گەیاندنی. بۆیە ئێستا گەشتوونەتە ئەوەی کە هاوکارەکان کەم بوونەتەوە، حکومەتی هەرێمی کوردستانیش پشتگیری بەچاپ گەیاندنی گۆڤار و ڕۆژنامە و ئەوانە ناکات لەبەرەوەی تووشی قەیرانی دارایی بووە. بۆیە ئێستا ئێمە گەشتوونەتە ئەوەی کە داوای هاوکاری لە دەوڵەمەندان و سەرمایەداران و خاوەن کۆمپانیەکانی شارباژێر بکەین کە نەهێڵن ئەم چرای ڕووناکیی شارباژێر بکوژێتەوە. لەبەرەوەی ئێمە داستانی پێشمەرگە مێژووی شەهیدان، مێژووی گوندەکان، مێژووی کەسایەتیەکان بە شێوازێکی بەبێ جیاوازی نووسیمانەتەوە. بێگومان قساکەین بەسەرەوەی کە بەداخەوە ئەم کەمبوونەوەی پاڵپشتیانە بە تایبەت پاڵپشتی مادی چۆن کاری کردوتە سەر با بڵێین شێوازی چاپکردنی ئەم گۆڤارە و ئەوەی کە خەمەکانی چۆن دروست کردووە لە دڵی ئەوە. بەڵام پێشەوە باباسێکی ئەوە بکەین، ناوەڕۆکی گۆڤاری شارباژێر لەسەر چ بابەتگەلێک خۆی ئەبینێتەوە؟ گۆڤاری شارباژێر گۆڤارێکی ڕووناکبیری گشتی سەربەخۆی وەرزیە. کەوتمان گشتی مانایوایە هەموو ڕەهەندەکان لە خۆی گری، هەموو بابەتەکان ئەدەبی، مێژوو، کولتور، ئەدەب، هونەر، ئێتر هەموو ئەو بابەتانی کە لە بواری تەندروستی، پەروەردە، کەوتر ڕووناکبیری گشتی، بابەتە گشتیەکان هەمووی لە خۆ دەگرێت. بۆیە ئێمە بەبێ جیاوازی هەموو بابەتەکان بڵاو دەکەینەوە. زۆر باشە. کەواتە بێگومان لەم گۆڤارەیە شاعیرانیش دەوری خۆیان هەبووە، بەسانی نووسەر و کەتوانیان نووسراوەکانیان بڵاوکەنەوە. چۆن بەڕێوە چووە مامۆسا؟ پێمان خۆشە باسی وەک چەند کەس سەرپەرشتی کردووە، چەند کەس بابەتەکانیان کۆ کردوتەوە بۆی کە وەک تۆ ئاماژۆ بە ساڵەکەیە کە بتوانن ئەو بابەتە پوختانە بخەنە ناو ئەم گۆڤارەوە کە خەڵک سوودی لێبینێ، یاخوو شارەزایی هەبێ لە مێژووی شارباژێر. بۆ نمونە
چند ناوچه چیه کمالک آسوار و شوینی میجوین امانه چون خراونه تارو بله شهر باشر بیگو من ناوچه چی فراوانه لدو قزاو چوار ناحیه و سیسته و هجده گون پیک هاتوا ناوچه چی دور فراوان و شیواز سوشتی چی جوان و هوای چی فین چیه و بدر جایی میجو لانه شورش و برخودان بوا بویا نوسینوی او میجویا زور گرنگا یما اوی که جناب پسیار کرد لسروی یما زیادتر لسینو سر بله بیاز جوازی همو بابتکانیان که بو مانا نوسن یما دستیج نوسرا مانه لکو مالک نوسری ورس پیکاتوا تناند هندیگ نوسر مانه لدروی ولاتشا که بابت مان بو نوسن بله ام بابتانا کوه کینو ولا ماوی سنمان جگا یما آمده کاریه کینو بله ام گرفته که یما لوای شوینک مانه تاکوی اسام لمالکی خوما یما او گوفاره دیزاین کینو ریشی خینو خینا پیشتاوی خوینا را این راستی چاب خانه ام گوفاره لمالی اوایا بله جا شده که زور زور جوانه گوفاره که زور بابلین جوانه پر لبابتی جیاواز جیاواز و هر واحد دولمند باقسیگ لسر ام بابت بکین که جنابت آماجد بو او کرد که بابتی بابلین تایبت براشون بیرو همه رنگی کردانه تیایا جا اوانی من زنی بهتم لگوواره که بسی گندکانی شهر باغژه رشتن کرده وایا ام بابتانه گرینگکی لیستای چیه که جناب چون بسی گرینگی چابونی گوواره که لم جاره دکید خویا گوه به های علمه و سوشال میدیا و لیستاده خوینری گوواره روشنامکان کم بوده و هموی سایت و پیج و بمشوازه سوشال میدیا کاریگری خوی هیه لسری بله من موضوعی که ارشیفیه، لارشیف امنیت و بوی اما گنجا بله من و به نسبت گندکان و میجوی هر گندیک بله گندکان زور دولمان الله همو بارکانی شوینوار و کسایتی و خویندنی میری و خویندنی مدرسه دینی کان دا کل رابردو هوا بوی او میجوی نابه میجوی دو جوریه میجوی چی زارشی هی میجوی دیکومنت و بلگنامه کنه. اما هولا دین زیادتر بلگنامه و دیکومنت کن بدو زینه و لشون لگونده کنه و کوکیان کن لگوباره کمان دابو اوی بو میجو بمینه تا و بشه وازه چی گشتی هر واحا هولا من داو لگونده کنه لگل خواه بتمنه کنه چاو پی کبتم کن بو اوی او میجوی که لایم بو لدوائی مردنیان بمینه تا و بشه وازه چی راسقینه بیخینه بچاوی نوکانی داهاتو با اوی سودی لبین دیار میجوی کرد با درجای میجو دو لعنی هی لعنی چاکو خرافه هی بوا با اوی نوکانی داهاتو سود لشتباشکان ور بگرین اوشتانی خرافی شکر کراو لرابردو هرب سودی لور بگرین با اوی ایم نوکانی داهاتو با اوی رسکه دا نرونو زود باشا وکو اوی که ازانی شهر باشر ناوچه ایشی شاخاویه و گندگانیشی همی کمال تایبتمندی خویه مالان بیریش من نچه که شهر باشر توان راو شوینک بی با پیشمرگه کن توان راو شوینک بی با شورش توان راو با ایک لنه همو گندگانه خلق او کاری پیشمرگه با تیه امانه تو هول تا ناو ایو لرگی کک راو کنه ایتر سرچاو بید یا خول لرگی زاری کسه با تمنه کن بید ام یجو ایو کویب کنو لنا ام گوفاره بونی بله ایم هر لسرتاو همو او پیشمرگه قرمانه که داستانیان تو مارکدو لشهر باشر دا ولنا او چکانی تری هرمی کردستانیش در پیشمرگه بون و خلچ شهر باشیر بون اما انا من همو تو مرکوه بون مونه داستانی قیوان ماوت داستانی چی زور گوره بو اما او من همو تو مرکوه چند جارک بابتی لسر نسراوه و بابتانه بوی بو میجو بمینه تو اما زور برنامه و پروژه مانه من بخوم 24 پروژه با شهر باشیر هیه که ام پروژه نه کل دهتو کل رگای ناون یرونای بیدی شهر باشیر و خصومت برچاوی حکومتی هریمی کردستان لعنه پیوانی دارکان پرلمان بو ایشی لسر بکری بو نمونه چگلوانا از چی 2017 حومتی ما مرگتو اللہ سیتا که بیکن موزخانه چی نشتیمانی لشهر باشجر بو اوی وینه همو شهیدانی شهر باشجر با بیز جاوازی حیز بکن لو موزخانه دا کوب کینوا دا ابنین وینه همو گندکان کلتوری همو گندکان، هنری همو گندکان با اوی کلپوری او ناوچه شهر باشجر را و شهرستانی شهر باشجر به دنیا و به ناوچه که بناسینین باش، جا خوی هیچ چک لوا کم نکات و که تو اگر گوار روشنامک به دست با کاغذی لبردم تابید و بتوانی لپارکانی بگاری بلام تکنولوژی به داخل ویلی کردو
بابلین چاوروانی خوێنەریشی تا ڕادەیە گۆڕیوە. هەوڵتان داوە نسخەی ئینتەرنێتی ئەمەش چاپ بکەن یان هەر بەم شێوازە کاغەزیە و شێوازە کۆنەکە ئێوە بەردەوامە بن. ئێمە بەنیازین لە داهاتوو ئەگەر هاوکارمان هاوکاریمان هەبێت بتوانین پێیجێ بۆ گۆڤاری شارباشێر دابنین و هەموو بابەتەکان لە شێواز لە ڕێگای فەیسبوک و لە ڕێگای سۆشال میدیاوە بدەینێ خەڵک لە ڕێگای پی دی ئێف و هەموو بابەتەکان خوێندێتەوە. بەڕاستی ئمە بەو ئیمکاناتی کە هەیە بەو ئەوەی کە ئێستا کە ئێمە تووشی ئەو قەیرانی دارایە بووین لە ئێستادا ناتوانین هیچ شێوازی بکەین. ئێمە بۆیە بەڕاستی مەبەستمان بوو کە هەموو شارباشگەڕێ دڵسۆزەکان و خەڵکانی تریش ئاگاددارمن لەوەی کە لە ساڵی 1947 پیرەمێرد دینە مرد فەیلسوفی کورد و شاعیر تووشی هەمان کێشە بوو. ئەو کاتە گۆڤاری گەلاویش دەستووە لە سلێمانی لە لاپەڕ لە ژمارە 1876دا لە حوزەیرانی 1970دا بابەتێکی لە ڕۆژنامەی ژینا بڵاو کردوێتەوە کە گۆڤاری گەلاویش لە وەستاندایە لە سەر مەرگایە داوا لە خەڵکی سلێمانی و کوردستانەکە ئەڵێ بۆەوەی ئەم گۆڤارە نەکوژێتەوە و داواتان لێ یەکەین. ئەڵێ لە ڕۆژانە لە سلێمانی شەوانە دەیان هەزار پارە لە قومارخانە و لە شوێنەکانە خەرج دەکرێ، بەڵام گۆڤارێک کە مێژووی نەتەوەیەک و نیشتیمانە گەن نووسێتەوە تا لە جیاناڵایە و خەریکە کۆتایی پێدێ. ئەنی سەیر کە مێژووی ڕۆشنبیری تاچوو کورد زۆر زۆر کۆنە. ینی ئێمە گرنگە لەگەڵ ئەوەی کە لەگەڵ هەموو ئەو هەرو مەرجان و قۆناغانەی کە تێدەپەڕن پێویستە ئاسی ڕۆشنبیری تاچوو کورد لە یاد نەکەین و ئێمە وەکو شارباشگەڕێکان داوە لە شارباشگەڕەکان و دڵسۆزان و ئەم لە حکوومەتی ژەکەین ئەوی کە باست کرد مێژووی شۆرشەکان هەموو شۆرشەکانی کورد دروست بوونەوەیان لە شارباشگەڕ ڕابوو لە بادینان و گەرمیان و لە شوێنەکانی ترەوە هاتوون لە شارباشگێر لەسەر ڕوح و هەناوی جووتیاران شۆرچان کردووە. ئێستا پێویستە هەم حیزبەکان هەم لایەنەکان هەم کۆمپانیەکان هاوکار بە ڕێگایەک دۆزنەوە بۆەوەی کە ئێمە ئەم گۆڤارە کە وە خەڵکیش نەک بە قسەی خۆمان بە قسەی خەڵک و قسەی نووسەران و ڕووناکبیران کە بابەتێکە وەکو چرایە گوایە بۆ شارباشێر ئیتر هیوادارین کە نەوەستێ بە هیوای ئەوەی کە بەردەوامی هەبێ بینەوە سەر ئەوەی تایبەتمەندی ئەم کتێبە کە وەکو بەڕێزیشە ئاماژەوە پێیا کتێبێکی خامەڕەنگە لە هەموو بوارەکانە خوێبینێتەوە لە شارباشێر و لە گوندەکانیش و لە قەزاکانیش ئەزانین کە کۆمەڵی خوێندنگە هەیە بە سەرەتاوی دوانەوەندەکانەوە. هەڵتان نایەوە کارچەمان هەندێک لەم کتێبانە پێشکەش بۆ خوێندنگیانە بکەن بۆ ئەوەی مامۆسا بتوانێت لە ڕێگەی زانیاری ئەم کتێبەوە کۆمەڵێک هۆشیاری بە خوێندن بەخشێت. بۆ نمونە من مناڵێک کە خەڵکی شارباژێرە خەڵکی چوارتایە با بزانێت مێژووی چوارتا چی بووە، بزانێت کەسایەتەکانی چوارتا چی بووە، بزانێت چۆن چوارتا دروست بووە. ئەوە هەوڵی ئەمەتان نایەوە؟ هەوڵی ئەوەمانداوە بەشێکی زۆری قوتابخانەکانی شارباژێر هەوڵمانداوە لە ڕێگای مامۆستاکانەوە لە ڕێگای پەروەردەی شارباژێرەوە گۆڤارەکە بگەینێن دەستیان. بەڵام ناڵم لە سەتاسەت هەر هەمووی، بەڵام بەشێکی زۆری قوتابخانەکان ئەو گۆڤارەمان بۆ ناردوون و لەگەڵ بەشێکی مامۆستاکانە کۆبنەوەمان کردووە بۆ ئەوەی ئەو گۆڤارە بە هەم خوێندکاران و هەم بە خەڵکی ناوچەکە و هەم بتوانن لە ڕێگای خوانە مامۆستاکان مێژووی گوندەکان بە شێوازێکی ڕاستەقینە بنووسنەوە بۆمان بنێرن و ئێمەش لە گۆڤارەکە بڵای بکەینەوە بۆ ئەوی بۆ مێژوو بۆ داڕۆژ بمێنێتەوە. زۆر باش. جا لەناو ئەو کەسانایە کە لە گۆڤارەکە بابەتیان نووسیوە کۆمەڵە کەسی زۆر زۆر دیارێت، هەر بۆ نمونە مامۆستا محەممەد مەردانی تایە کە بەڕێزیان لە کەناڵی کوردستانیشەوە هەر بەرنامەی تایبەت بە فلکلۆریانەیە. جا ئێستا لەگەڵ بەڕێزت باس لەسەر ئەم بابەتە بکەین کە جنابت زۆر بە جوانی باسی ناوەڕۆکی گۆڤارەکەت کرد، بەڵام بەداخۆ لە ئێستای مەترسیەکی زۆر هەیە بۆەوەی کە ئەم گۆڤارە دابخرێت. ئایا هیچ هەوڵێکتان داوە لەگەڵ ناوەندەکانە باسی ئەوەت کرد کە ئێوە چاوتان لەوەی کەسانی با بڵێن دەست ڕۆشتن لەڕووی دارایی و ئێستا یارمەتی تامە، بەڵام هیچ لەگەڵ ناوەندە فەرهەنگیەکان لەگەڵ ئەو ناوەندانە کە تەنانەت ئیش لە بواری ئەدەبی ئەکەن ئیش لە بواری مێژووی ئەکەن تەنانەت هەندێک ئNGO هەیە ئەمانە هیچ قسەیەک بکەن هیچ هەماهەنگی بکەن، چون کۆمەڵێک بابەتی مێژوویتان ئێوە لێرا باس کردووە کە بۆ پاراستن و نووسینەوەی مێژووی کورد زۆر گرنگی هەیە. بەڵێ، دیارە نووسینەوەی مێژوو شتێکی ڕاستەقینە و زۆر باشە، بەڵام دەرکردنی و چاپکردنی گۆڤار و
روزنامه بلاو کراوه کان لدوای 2004 در شوازی چتری ورگت او کاته حکومت هریم کلدستان لریگای وزارت روشنبیری و هاوکاری گوبر روزنامه کان یکر من حی هاوکاری چیکرن بووی بچابگین بلام لدوای اوکا هاوکاری کان حکومت هریم کلدستان نما او کاته یستا روزنامه گوبر کان بلاو کراوه کان هریم کلدستان لریگای کمپانی کانوا لریگای هي يا حزب كانوا حزب أخوي رجنامة جوفار بلاو كراوا كتبي هي أما لاني حزبية بلام أواني كسر بخوي إنجيو أواني رخراوا نا حكومة كانن هم وقت رخراوا هم وقت بلاو كراوا تاب تاب كدني جوفار ورجنامة كان أو يا أبي كمpany كاو كاريب كاسponsorيب كا يا وكسايتيك يا أوتا خوي أرجينيت كاتي خوي هندي رجنامة جوفار توانیان سود ل حکمتی هریمی کردستان وقت زیان ورگرتوه بینه اندروس کلوه خوار وان کلوه با شونی کافتریا و بکتیدن و البو پاره اتوانن مانگانه یا ورزی روزنامه یا گوبرکی خوان درکن بلام ایمه نمان توانی لو خوناغی رابردو اما نبکن هاتو تسر اوی تنها اوی که ایمه لگل زوربه زوری کمپانیا کن و هم لرخراوه کن سمان کدوم که هاوکاری آنها ممکن آنی شرکت سو بخویتی است. بوی امید ما و تو سندین کسی دولمان من هیا لشار باشیر سندین کمپانی هیا. دوام لوا کدوم ایم خومن خو بخشانه کمال نوسری برز خو بخشانه ایم ام کاره کن ایم سی دی که یا او فلش این دس برزان دیزاین که این برزان یا خودتان بوم آشپ کن تشویق ساب کن بوم ممکن بوی که به امسرای روناچی نخوشه تو. زور باشه. به هیوای اویکا همه هنچی هبه لگال تانه بوی کبتوانه برداومی بام کار جوانه بن. لناو ام گفاره کاملا ویانیتیه. کاملا لویانیک سعیتیانه او. او خان مبارزانه که با من دویتی لگ هاشانی پیوانه کنیان ل. کاری باخت عری و آجر بخیو کردن و هر واقع کشت و کال کردن و باشه یکی باش رولیانه. بوی او جاریکتر بوی ام گفاره پارسگاری لناو کسعیتی. ام کسانی هستند که لیب بودن. لگال آواش کاملا روداو خرآوت رو. واسی بردمانی شناخته تان کردند. آو روداو میجویانه تان کردند که 1900 آواش که رژمی بعض آو دستی کرد با او بردمان کردن. شناخته شی کرد تو. ام سرچاوانه یهال چه سوتان ولگرد تو که میجویی چی درستن بعدش که امش امنه تو ل ناو امکان. ولی من بخوام لبروی خالص شناختم زیادتر زیگلوی کرد. بو همش شوینک به بیز جوازی من هولم داره. می‌جوشی دور درجم ل من سالی نو تکانه ولی سر شانخسی نرسم لسر کیمیا برانی شانخسی. بداخ و تاکوی استا وزارتی شهیدان و انفال کرا و کان گریجان به کیمیا برانی شانخسی نداره. تاکوی استا به پی بلگنا مکان بیستیان شهید یا هندیک شهاد حالا لین هشده شهیده هندیک الان حبیا هندیک الان بیستو هشتا تاکوی استا وزارت شهیدان حکمتی هریم کردستان نیتوانی و رونی بکاته و تن شهید منه تندین بریندار ایران لخسخانگان ایران شهید بون همانا براسی بکو پیویز بدو داسونی چی گرنگ نکراوا یه مدعوا من کرد هیز نبی مونومنت لشانخصه درست کن تا استا حکمتی هریم وزارت شهیدان تنجار وعد شیعه و مونومنت که درست نکر بو شهیدان یه تنها هر شهیدانی شانخصه سیوسی شهید من هیا کیمیا بران اوی که با شاید حالا کن الان بیستوپیان دو بیستوه شهیده و شهیدانی تیپی سی حاوی شهر باشدار نزدیکی صد شهیده و آنها دیواربندی چند بود که دنیا مداواش من کرد که سه دیواربندی بکن ولی جیر چتری مونومنتی شهیدانی شناسیده دیواربندی با شهیدانی کیمیا بران دیوار بندی با شهیدانی شناخته، دیوار بندی چیش با شهیدانی تیپی سی حاوی شهر باجر که شناخته لانه همو شهیدان و پیشمرگکانی کردستان بود. بله. سپس با برایت که جمال زور زور بخیرات نی برایت اکنون بهیوای اوی هر بخش که خود ام استریا ل آسمانی ادب و فرهنگ و مجری کردن نکوجیت و هاوکاری کن هیوا درین لیو را آماده باشی بدن گواهات نکه مجالی بو برخصت برنامه که ما او درفت دروس بکد
زور زور سپاسی او همو حال بهیوای اوی که بردوامی هبیم گوفاره و بشوی که باش کاری لسر بکن و زیادر دولمانی بکن و بردوامی شوی لکتیب خانه کن مانا سپاس با آمده.